وەتاو تێکردنی چەند تەوەرەکی گرنگ مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان کۆبووە و لە کۆبوونەوەکەدا ڕەوشی هەرێمی کوردستان و عێراق و ناوچە دابڕێنراوەکان و بەڕێوەچوونی بانگەشەی هەڵبژاردنەکانی عێراق گفتوگۆی لەبارەو کرا. دوابەدوای کۆبوونەوەکە سەعدی ئەحمەد پیرا و تەبێژی مەکتەبی سیاسی یەکێتی لە کۆنفرانسێکی ڕۆژنامەییدا ڕایگەیاند لە کاتی بانگەشەی هەڵبژاردنەکان دوور دەکەونەوە لە بەکارهێنانی زمانی زبر. ئێمە بۆ هەڵبژاردنی داهاتوو دوازدەی پێنج هەڵبژاردنی پەرلەمانی عێراق دیارە پێویست بۆ دەکرد کە پێداویستیەکانی ئەم هەڵبژاردنە بۆ ڕۆژی دەستپێکردنی بانگشەی هەڵبژاردن خۆ ئامادەکردنێکی دەوێت. خۆ ئامادەکردنەکرد و لایەنە ئەوەی کە جانبی داراییە، ئەوەی جانبی کەرەسەکانی پێویست بۆ هەر یەکێ لە کاندیدەکانە بۆ خۆ نمایشکردن و بۆ تەعبیر لە کەسایەتی خۆی ئەوەی تریشیان سەرپەرشتی بکرێت لە ڕووی سیاسیەوە. دیارە ئەو ڕۆیەک لەو ڕۆژانەیە کە دەست پێ دەکرێت هەواڵانی مەکتەبی سیاسی و سەرکردایەتی بەسەر بازنەکانی هەڵبژاردن پارێزگاکان دابەش بکرێت بۆی لە نزیکەوە هەر یەکە ئاگای مەسئولیەتی یەکێک لەو هینانە وەربگرێت. بەڵام ئەوەی کە جارێک کە ئەیڵێمەوە ئەوەیە چێت نیشمانی تاچی دەکاتەوە لەسەر دوورکەوتنەوە لە پۆلێمیک لە تەسعید و لە هەمان کاتیشدا دوورکەوتنەوە لە بەکارهێنانی وشەی زبر لە دوور لە بریندارکردنیەتی. لەبارەی خۆپشاندانەکان و ناڕەزایەتی مامۆسایان و فەرمانبەرانیشەوە و تەبێژی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان ئاماژە بەوەش کرد. یەکێتی پشتیوانی لە داواکاریەکانی مامۆسایان و مچەخۆران دەکات و داواشیان لە حکومەت کردووە وەڵامیان هەبێت بۆ داواکاریەکانان و قوباتاڵەبانی جێگری سەرۆکی حکومەتی هەرێمی کوردستانیش ڕۆڵی سەرەکی هەبووە لەو گۆڕانکاریانەی لە پاشەکەوتی موچەدا کراوە. هەروەها دووپاتی کردەوە هەندێک لایەن هەوڵ دەدەن بۆ بەرژەوەندی خۆیان و دەستکەوتی هەڵبژاردن ناڕەزایەتی مامۆستایان و مچەخۆران بەکار بهێنن. ئێمە پشتیوانی لە خۆپیشاندانی مامۆستایان و فەرمانبەران دەکەین لە پێناوی موچە و بژێوی ژیانی خۆیان و بە کارێکی مەشروعی دەزانین و هەروەها داوامان کرد لە حکوومەتی وەڵامی هەبێت بۆیان. بۆ پێم وایە لە کۆبوونەوەی بەستر پێرەی حکوومەت لەسەر مەسەلەی پاشەکەوت و ئەنە گۆڕانکاری کاتووە وەکو هەنگاوێک ڕەنگە هەموو شایستەکان نەبی بۆ فەرمانبەران پرۆپاگەندەی کە دەکرێت لەسەر ئەو بەشێکە لە هەڵمەتی هەڵبژاردنی پێشوەخت. ئێستا هەندەکەی ئەو پرۆپا ئەو مەسلەی خۆپیشاندن ئەوانە من ئەو ڕۆژە جێم لە و لێژنێژ بوو کە سەرپەرشتی خۆپیشاندەران دەکەوت هیچ لایەنێکی سیاسی بۆی نییە لێرە پرۆپاگەندە بکە بۆ حیزبەکەی خۆی و ئیستیقلالی خۆپیشاندەران بکە و ئەوانیش باشە زانن ئەوە هەندێک لایەنی سیاسی هەیە دەیەوێت ئیستیقلالی موچەی پێویستیەکانی مامۆستا بکە، ئیستیقلالی پێویستیەکەی فەرمانبەران بکە و بەکاری بێنی. ئەمە فەرمانبەرانی کە لەوێن پارتین، یەکێتین، شیوعین، ئیسلامین هەموو کەس بۆیە هیچ کەس واتەسەور نەکە خۆی ڕێکخەری ئەم خۆپیشاندانە. ئەو خۆپیشاندانە مامۆستا خۆیان کردێ، خۆیان ڕێکخستێ بۆم خۆپیشاندانە، فەرمانبەران خۆیان ڕێکخستۆ بۆم پیشاندانە. جێگری سەرۆکی حکوومەت دەوری ئەساسی هەبووە لەو گۆڕانکاریەی کە لە مەسەلەی پاشەکەوت هاتووە. سەبارەت بە ئاسایی بوونەوەی گەشتەکانی تورکیا لەگە فرۆکەخانەی هەولێر و بەردەوامیدان بە ڕاگررتنی گەشتەکان لەگە فرۆکەخانەی سلێمانی سەعدی ئەحمەد پیرە ڕایگەیاند ئەگەر ئەو هەڵوێستەی تورکیا سزادانی یەکێتی بێ بەرامبەر بە هەڵوێستەنەتەوەی و نیشتمانەکانی ئەوا یەکێتی شانازی بەو هەڵوێستانەوە دەکات. دووپاتیشی کردەوە سەرباری ئەو کاردانەی تورکیا بەڵام یەکێتی ناوێت پەیوەندەکانی لەگەڵ تورکیا بگاتە بنبەست لە ئەنجامی سیاسەتی کوردستانی و وەفای یەکێتیە بۆ لایەنە سیاسی کوردستانەکان وەکو وەزفەیەکی نیشتیمانی بنێتەوەی ئێمە شانازی پێوە دەکەین. یەکێتی شانازی پێوە دەکات کە ئێمە عقاب دەدرێن لەبەر ئەوەی ئێمە بە وەزیفەی نیشتیمانی و نەتەوەی خۆمان هەڵدەستی و هەولی چاکردنی بدەین. وایە ئێمە هەڵوێستمان هەبوو بەرامبەر بە کۆماری تورکیا لەسەر مەسلەی ئەفرین، لەسەر مەسلەی ناو باکوور و هەروە لەسەر مەسلەی باشوور، لەسەر مەسلەی هەرێمی کوردستانی عێراق. بەڵام تورکیا جیرانی ئێمە دەمینێ. ئێمە ئیحتیفاز دەکەین بەو هەڵوێستەمان لەسەر تورکیا، ڕەخنەشیان لێ دەگرین. لە هەمان کاتیشدا ئێمە وەزیفەی جیرانەتی خۆمان جێبەجێ دەکەین، ئەوەی پەیوەندی لە چوارچێوەی یاسای نێودەوڵەتیەکانە. من پێم وایە مەفهومی مقاتعەی سیاسی لەگەڵ جیرانەکانمان، چی ئێرانی، چی تورکیاوی، چی سووریاوی، مەفهومێکە لە ڕووی سیاسیەوە مەفهومێکی نەزۆکە، لە ڕووی سیاسی و مەفهومێکی نامانتەقیە. ئێمە هەر جیران دەبینێت خۆ خانومان بکرین نییە بگوازینەوە. ئێمە محکومین کە بێکۆرە تەنج یەک بژین، بۆیە تەنظیمکردنی عەلاقاتمان بە شێوەیەک کە ئازاری یەکتری نەدەین، بەرژەوەندەکانی یەکتری ڕێز بگرین، ئەکید ئەو کاتە دەتوانین بە شێوەیەکی باش بەرەو پێش بچین.
هلا کنفرانس روزنامه‌نی دا سعد احمد پیرا تأکیدی کرده و لگل دست بکرنی بانگش هلبجرن کن نابه لعنه کردستانی کن ململانه تنکویت نیوانیانو هیرشی ناراب کنسته یکتر چون که همو لعنه کردکان پیکو لبغدا دبید کار بو بدسینانی ما فرواکانی گلی کرد بکن.